ئایا تا ئێستا زانیوتە پێوەدانی هانگ ئەکرێت ژیانی کەسەکە بخاتە مەترسیەوە و بیکوژێت؟ لە پێوەدانەکەی ئەوە چی بوو؟ پێوە یان براڕۆ وەرە وەرە کاکە وەرە محەممەد وەرە پێوە یان کاکە دوانسانە پێوە یان کاکەوتم نا بۆ نام بۆ سەوەرە کاک محەممەد مێ کاکە بۆ کوێی کاکە بۆ کاکە بۆ کاکە برا کورە یەشێ کاکە دوانسیانە پێوە یام کاکە دەستان چوارە من مۆ بوو کاکە چی ماکە کاک محەممەد باشە کاکە ئاهەنگەکە چۆن بۆ کراسەکەم تەواو تەواو دەرچووە بابە دەرچووە محەممەد کاک جوان ئازارێ برا چی کرد کاکە وەرە باشە ساکانە حەلێکین کاکە خۆ تەواو تەواو ئا هیچی وان ئێرەوێک دوودانەیە بۆ یانمان دەرکردووە ئەویشمان دەرکردووە ئیتر تەواو شتێکی وا نەبوو بابە تۆڵەی دە دوانزەیە بووە دوو دانە بووە. سڵاوتان لێ بێ بینەرانی خۆشەویست بەرنامەی ئەمڕۆمان تایبەتە بە پێوەدانی هەنگ و کاریگەریەکانی چی بکەین بۆ کەسێک کە هەنگ پێوەیەدات تاوەکو ژیانی پارێزراو بێت خاوەنەکەی هەنگەکان پێی وتین کەوا بەشێ لە هەنگکانمانەیە هارە بۆیە دوام کەون با ئاقڵ ئاقڵ خۆمان جلی ئەنگەوانەکە لەبەر کەین پێشەوەی کەوا هەنگێک پێمانەوە دات. تەبەن ئەم جلانە زۆر زۆر گەرمیشە بتوانین بەرنمەکەی پێ هاوکارەکانم چەنێ پێیم وت چی وەڵا من جلەکە ناکەمە بەرم با بڕۆین. هانک لای ئێوە معلومە کە مێروویەکی بچووکە ئەم مانگە ئیشی دروستکردنی هەنگوینە کە لە قورآە باس کراوە و سوورەتێک بە ناوێوەتی پێوەدانی ئەم هەنگە جێی مەترسی نییە تا ئەو کاتەی کە کەسێک هەستیاری پێ هەبێت. هەستیاربوون بە پێوەدانەکان بە شێوەیەکی گشتی لە هەنگدا ئەکرێ بلین لە سەیا سێیە واتە لە سەد پێوەدانە ئەکرێ سێ کەس تووشی حاڵەتی هەستیاری بێت ئەویش چەند جۆرێکی هەستیاری هەیە هەستیاری مامناوەندمان هەیە هەستیاریمان هەیە ئاساییە و هەستیاریمان هەیە زۆر زۆر خەتەرە کە ئەگرێ کەسەکە تووشی وەستانی هەناسە بێت کە بە anaphylactic shock یاخۆ anaphylaxis shock ناسراوە. ئەمەی باسی ئەوتان بۆ بکەم نیشانەکانی پێوەدانی هەنگ سەرەتا ڕوونەکەەوە هەنگەکە چزویەکی هەیە شوێنی پێوەدانەکەی ڕوونە پاشان لەو شوێنی پێوەدانە ئازار دروستە بێت لەگەڵ ئازارەکەیا وردە وردە ئاوساوی دروستە بێت و پاش ئەمە خوران دەست پێکات لەگەڵ خورانەکەیا سووربوونەوە دروستە بێت ئەمانە هەموو نیشانەی ئاسایی و سەتایی پێوەدانەکانی هەنگە بەڵام ئەگەر هاتوو ئەم نیشانانە قورس بوو وردە وردە کەسەکە هەناسەی تەنگ بوو یاخود بەرچاوی تاریک بوو یاخود کەسەکە لەگەڵیا وردە وردە هەستی کرد دڵی خاوە بێتەوە و زەختی دابەزێ ئەمە نیشانەی ئەوەیە کەوا کەسەکە بەرەو ئەوە ئەچێ کە تووشی anaphylaxis بێ واتە تووشی هەستیارە قورسەکە بێت کە ئەکرێ ژیانی بخاتە مەترسیەوە. هەڵبەتە پێوەدانی هەنگ بە شێوەیەکی گشتی ئەکرێت هەر لە ماڵەوە چارەسەر کرێت جگە لەو حاڵەتی کە باسمان کرد هەستیارەکە زۆر قورس بێت هەستیاری قورسیش ڕاستەوخۆ پێویستەکە کەسەکە بگەێنرێتە نەخۆشخانە یاخود ئێستا لە جیاندا ئەو دەرزیەی کەوا بۆ حاڵەتە emergency ەکانی anaphylaxis بەکارێت واتە هەستیاری قورس پێی ئەوترێت epinephrine auto injection ئەو کەسانی کەوا هەنگداری ئەکەن خۆیان ئەم دەرزیە لە ماڵەوە دانەن بۆ ئەوەی کە لە حاڵەتی هەستیاری قورسا بە کەسوکارەکەی یاخود یەکێک لە سەردانیکارەکان بۆ شوێنەکانیان ئەو دەرزیە بەکارێنن کە پێوتێ epinephrine auto injection واتە لەلایەن کەسەکەەوە خۆی بەکارێنرێت ئەدرێ لە ماسولکەی ڕانی ئەو کەسەی کە تووشی حاڵەتەکە بووە تاوەکو ژیانی پارێزراو کەیت و ئەیگەێنیتە نەخۆشخانە هەموو ئەم زانیاریانە گرنگە تۆ کاتێک کە ئەڕۆیتە شوێنێکەوە کە هەنگی لێیە وەکو ئێمە پارێزەر جلی پارێزرە بەکاربێنی بۆی کەوا دوور بیت لەوەی کەوا تووشی حاڵەتێکی وابی یاخود ئەگەر هەنگەوانیت و هەنگت هەیە هەنگ بەخێوەکەیت و ئەزانیت یاخود نازانی هەستیاریت هەیە بە پێوەدانەکان زۆر گرنگە تاقیەوە چونکە ئێستا باوە بەشێ لە کەسەکان ئەڵێن ئێمە ئەم پێوەدانی هەنگە چارەسەرێ بەکارێنی. کە لە ڕاستییا ئەگەر بێت و هەستیاری پێ دروست کا ئەکرێ ژیانی کەسەکە بخاتە مەترسیەوە بۆیە ئەو مەترسیە ئەنجام مەدە. هەڵبەتە فریاگوزاری سەرەتایی دروست بۆ ئەو کەسەی کەوا هەنگ پێوەیەدات پێویستەکە کەسەکە نەشپرزێت ڕاستەوخۆ بۆستێ شوێنی پێوەدانەکەی بە نینۆک دەربێنێت یعنی ئەو چزوەی کەوا هەنگەکە پێوەی داوە یاخود بە ڕووکەشێک کەوا تیژ بێت بۆ نمونە پەڕۆیەک لاپەڕەیەک شتێک بە شێوازی لێخشانن بەکاری بێنێ بۆ شوێنی پێوەدانەکە بۆی کەوا چزۆکە دەچێت و کاریگەری کەم بێتەوە لەگەڵ ئەوەشە پێویستەکە سەهۆڵ بەکاربێنێ بۆ شوێنی پێوەدانەکە واتە لە پێوەدانەکەی ئەوە چی بوو پێوە یان براڕۆ وەرە وەرە کاکە وەرە محەممەد وەرە پێوە یان کاکە دوانسانە پێوە یان کاکەوتم نا بۆ نام بۆ سەوەرە کاک محەممەد مێ کاکە بۆ کوێی کاکە بۆ کاکە برا کورە یەشێ کاکە دوانسیانە پێوە یان کاکە دەستان چوارە من مۆ بوو کاکە. باشە کاکە تەواو تەواو برا تەواو طبعا بینەرە وەڵی ئەمە ساعتە پێم دەستکاری ئەو دوو کوریان مەکە کابرای خاوەنەکەی وتی زۆر زۆر هارە خوارد خوارد باشە باشە تەواو بوو کاکە هەنگەکە چۆن کراسەکەم تەواو تەواو دەرچووە بابە دەرچووە لێی نییە تەواوی بینیە تەوان بینەرە وەڵی ئەمە هێنامان بە نابەدڵی هاوتمان بڕۆ ناو سەلاجەکە تۆ سەڵ بخەرە سەری ساکانە باشەوێ تۆن بینەران ئەوە شانسی خۆی ساعتێ پێم وت کورە وەرە بە سیناریۆکە بکەین بە نابەدڵی هاو بۆی کەوا زوو بڕۆین بە دەمی و بەرنمەکە تەواو بکەین هەڵبەتە کە سەوڵە خەیتە سەری لە ماوەی دە دقەیە پاش دە دقەکە لایە بی بۆ ماوەی سەعاتێک ئەبێ دە دقە سەوڵ بخەینە سەری پاشان دە دەقە لایە بین دوای ئەوە هەوڵین ئەگەر شوێنی پێودانەکان لە پەلەکانا بێت بەرزەکەینەوە بۆ ئاستی دڵ بۆی کەوا کەسەکە ئاوساوی دروست نەبێت لەو شوێنەیە بە هیوامەوەی کەوا ئێوە تووشی هەمان مۆقیف نەبنەوە تەمەنەوە کامێرمانەکەم نایبینن ئێوە هاوشێوەی من جلی لەبەر کردو و ئەویش جەوی خۆی هەیە ئەگینا ئەویش ئەسا وەکو ئەگە حەمەشی هاوشێوەی ئەو دووسێ هەنگ پێوەیە بەو هیوایم کەوا تەندروست و سەلامەت بن لە کاتی چونتان بۆ شوێنانەی کە هەنگی لێیە خۆتان بن ئەگەر هاتوو ڕۆشن بۆ شوێنێکی هاوشێوە کەوا کوورەی هەنگی لێیە جلی هەنگەوانەکان بکەن بۆی کەوا پارێزراو بن هەمیشە ساغ و تەندروست بن با بڕۆم بەلای کاکە حەمەوە محەممەد حاجی وا گیان ئازارێ برا چی کرد کاکە وەرە باشە ساکانە حەلێکن کاکە خۆ تەواو تەواو ئا هیچی وان ئێرە وێک دوودانەیە بۆ یانمان دەرکردووە ئەویشمان دەرکردووە ئیتر تەواو شتێکی وانە بوو با بە تۆڵەی دە دوانزەیە بۆ دوو دانە بووە شەڵا باشە بیز نییە. سمارت وەرچەرخانە.